سلاوتان لبید درون درستی ام جاره تایبته باش لجانه درونیانی که منال روبروی بیتو به تایبتیش لجانه کانی که پیوسته به فیربونو خوندن لقتاب خانه بینر مامن فیربون پروسه که همون پیدا تپار ابین بلان فیربونی کتابخانه لخوندن و نوسین و فیربونی کرامه یکن بابتی که دیکه که زوربه منالان روبروی ابنه و لعستی جاوازا بلام هندگ لم منالان که رجعن کمتره ابینین که گرفتیان روبرو ابیته و ام گرفته درجه اکشه با سالانی دهاتو تریان اشنا لی ماموستایی که قناقی یکی بناراتی بزانین به پیو ازمونه که هین بوا او تیبینیان نی که لگرفتی منالکان هین بوا کم جارانه بود. سرتا کاته که ایم همون الان ور اگرین ل کتاب خانه کن کاملا رنمای من هیا ل همو آنها که اما دکر نیگشتی من هیا با سرتا دست به کردنی او آنها یا خود اصلا لکاتی اما دکر نیگشتی ایم او کتاب آنها که ل پولی یک نو یکم جاری آن به نکتاب خانه چون یه سال رسای کن فیرکی وکو چونیتی رشتن با توالت تو فروشگاه و نسندنی بشکانی کتاب خانه لوکاتانا هست اکنون که چند مناله گوکو پیز نه لگال من چند جوری گرفت من بود رو سبی که لگرفت اکنون لوانه ترسن مناله های اترسه مناله های دانانیش لپولا های به طاقت های گوش گیر خموکی که هاور کانی ابینی قصا که او هیچ قصا نکه زور جار کپرسیاری شیلی که جواب نه تو اترسه گرفتی ترش معنی گرفتی جستی زوجال زاری آنها کنات وان قصب کنیم قص ابرن یا پرسیاری آن لیکی هیچ ولامی کنیم اما آنها گرفت دروس کن با ماما ساکل بابت کم دوای دو سه هفته یا دوای هفته زور بیم نال کن باش بیم راین لگلتا و دست کی به آماده کردنی تایبتی بلام تیبینی که چند نالک هر لگل نه هر يعني هستكي اساينيه لقل نالا كاني ترى كاتيكا لي ورد بيتا وسير ناكات كبانيا كي سير ناكات خوي مشغوله كات يا ناوي داني شلا بولا تن بيانو يگ دوزيتا و بهوي چون درو بو تواليد يام بو فروشگا ناوي داني شي بپي او ازموني كه خو من همانه لي انتي گين هستكين كما چن جورك نخوشيان هي هي انا اوتيزما هي انا نخوشی تمرکزی کم و فرجوله یعنی تو آنای او ندانشتن و گفتنی میل کلا. جوریوش لجنانی که منال روبروی ابی تو جوازن یک شکل گروپ کن گروپی گش سندنی دماریه و تا منالانا لگش سندنی دماریه گرفتیان هی که آوانش دست نشان اکنون به حالت کنی اوتیزم، فرجولی کم سرج، کم توانایی جیری و لهندگ برده زحمت یکانی فیربون و گرفتکان پیوندی کردن و کمالک باری دیکا. بلام اوی که گرنگ و ایم زور لبرچاو نای بینین گرفت درون یکانه که منال روباروی ابیتا و به همان شوی گورکان منال توشی، خموکی، وسواس دل راوکی ابیت و به تایبتی دل راوکی جابونا و که لقناقی سرطایی خوندن منال روباروی ابیت و لگل فوبیا که ترسی که لراده بدره هر وها تنگجی پاش زبری درونی که زبری بره اکوید همو امانه به که اتوانه کاریگری نرینی دابنه لسر پروسی فیربون که تی اچنا کتاب خانه چاپی کوتنگ انجام این لگل بره سامان کریم که چار سرکاری درونی منالو بزنین چی من پی آلالو باره او اجملای برز که سامن که چهار سرکاری درونی منالن بو پی که شلا جانکانی منال روبروی ابیتا و جورا و جورن بلام که تک دانیو بین بو چهار سری ایو بپی چی بریار اینو دزنیشانی برودوخی منالا که اکن کل کم جوری گرفتی درونی انها بله گرفتکانی درونی بلین گرفتکانی فیربون به پی دوائین سرچاوی زانستی که بلین دی اس ام 5 و که در مناسکان و بلین پزشک درونی کن زور زور بکاری اهن و بزوری لوا استفاده کن گرفت لفیربون گرفت یکا که او منالا یا نتوانه فیربه یا خود نتوانه او فشتانه که فیری بوا
بەکاریان بێنێ واتە لە تاقیکردنەوەکانەتەنە لە ژیانی ڕۆژانی خۆیان بەکاری بێنێت. ئەم گرفتانە چەند نوعێکیان هەیە؟ نوعێکیان گرفت لە خوێندنەوەیە، گرفت لە نووسینە، گرفت لە بیرکاریە، گرفت لە بەکارهێنانی ژمارەکانە و گرفت لە حیجیکردنە، هینجەکردنەوە، چەند گرفتێکی تر. ئەم گرفتانە نابێت ئەنجامی کێشەیەکی جەستەیی واتە نابیستی و نابینایی بێت، نابێت ئەنجامی کەمی ڕێژەی زیرەکی بێت و نابێت ئەنجامی ئەوە بێت کە ئەم مناڵە لە پۆلێکایە کە زمانی وانەوتنەوەکە بۆ ئەم مناڵە نامۆیە. واتە تۆ کاتێک مناڵێکی کورد لە چێدا پۆلێکی عەرەبادا ئەنیشێت، ئەم مناڵە لە زمانەکە تێناگات کەواتە تۆ ناتوانیت تەشخیسی ئەوەی بۆ بکەیت کە بڵێ ئەم مناڵە کێشە و گرفتی لە فێربووندا هەیە. بەپێی کاتێک مناڵێک دێت بۆ ئەوەی کە مەسەڵەن ئەڵێن گرفتی فێربوونی هەیە، گرفتی ئەوەی هەیە کە ناتوانێت فێر بێت، ئێمە چەندین هەڵسەنگانمان هەیە بۆی. یەکێک لەوانە راپۆرتی خوێنگەکەی لەوانەیە سیر بکەینەوە، یا ئەو هینەیە کە مەکتەبەکەی مامۆستاکەی مامۆستاکان بڵێ هەڵسەنگانەکانی باشە. یەک لەوانە ئەو ئەنجامدانی تێستی ڕێژەی زیرەکیە. چکا مناڵێک ئەگەر بەڕاستی زیرەکیەکەی لە ئاستێکی خوارەوەیە بێ، ئێمە ناتوانین بڵێن کە ئەم مناڵە کێشە و گرفتی لە فێربوونە، چکا ئاستی مناڵە هەرونەیە. ناتوانین بڵێن کە ئەم مناڵە گرفتی لە فێربوونە هەیە، کێشەی مناڵە ئەوەیە کە ئاستی زیرەکی کەم توانای ژیری هەیە. یا زۆر جاریشە و تێستانە ئەوە دیاریەکەن کە ئەم مناڵە لە چیا زۆر باشە لە چیا زۆر کەمتر باشەکەوە. حەزەکەم دوای زیاتر ئاماژەی پێ بم. بەڵام ئێمە لە کەحاڵەتێکە دوای هەڵسەنگانەکان ئەو کاتەبوومان دەرەکەوێت بۆ شتێکی زۆر زۆر گرنکە هەیە، ئەبێت ئەم گرفتە بەلانی کەم شەش مانگ درێژەی بێت. واتە ئێمە ناتوانین مناڵێک کە مانگی یەکەم کە چۆتە مەکتەب چۆتە خوێندنگا شتەکان باشی فێرنە بۆ یەکسەر بڵێن نا ئەمە کێشەی هەیە، تاو نا کێشەی نییە، ئەم مناڵە ئیسترێسی هەیە لە ڕاوکێ هەیە، وەکو هەمومان کە بوومانە بەتایبەتی لە پۆلی یەکی بنەڕەتیە دڵە ڕاوکێ جیابوونەوەیان لە باوان ئەبێت. بەڵێ بەڵێ بەڵێ، یەکەم جارە ئەو شوێنە ئەبینن و ئەماگر تا مانگێک ئەم مناڵە ترسی بێنە چێتە مەکتەبمانە ئاساییە. چکار لە شوێنەکە ترسێ یەکەم جارە لە باوان جیابووەتەوە، دوایە شوێنەکە بۆی نامۆیە مناڵێکی شەش ساڵان ئەمە نامویە. بەڵام وردە دوای مانگێک مەسان بەم شتانە ڕادێت و برادر پێیا کارفیق پێیا کار لەگەڵ مامۆستاکانە ئەبێ بە ئاشنا شوێنەکە نامۆ نابێ بۆی کاتە پێویست بە هەڵسەنگاندنێکی ورد ئەکا وەکو باست کرد پەیوەندی بە ژینگەیەکی دەرەکیەوە نەبێن، ینی بڵێن جۆری مەکتەبەکە یان دوورکەوتنەوەی لە ماڵەوە ئەمە نەبوو بێتە هۆی ئەوەی کە گرفت. بەڵێ، هەن لەبەر ئەوەی شتەکە ئەڵێن سەبر ئەبێ شەش مانگ درێژە بکێشی ئەم خەلەنە. ئەو کاتە ئێمە بتوانین تەشخیسیەوە بۆی لێکدانەوە بۆ هەموو لایەنەکان، بۆ هەموو لایەنەکان بکەن و تۆ لەو شەش مانگە ئەگەر تەنانەت ئیلاجی بڵێن چارەسەریشت بۆ بەکارهێناوێت، چارەسەریشت بۆ کردبێت و ئەم هەرچاکنەوە بێت تۆ زیاتر ئەگەری ئەوە هەیە کە ئەو خۆشیە بەو پێی کە گرفتی فێربوون یا خۆت لێرنینگ دیسەبڵەتی کە گرفت لە فێربوونی بابەتەکانی کە پەیوەستە بە خوێندنەوە بابەتێکە زۆر باز ناکرێت و هەنێک جار ئێستا ئەو چەمکە بەکارێت ناوێن ناوە زەحمەتیەکانی فێربوون، زیاتر بە هەڵە ئەبینین لەلایەن مامۆستایی خوێندنگەکەەوە، یاخود توێژەر، یاخود دەرودراوسێ، یاخود جاری واش لە ڕاگەیاندن یان پزیشکێکە پسپۆڕیەکەی لە بواری دەروونیانە یەکسەر ئەڵێ ئەمە ئۆتیزمێتی، ئەمە مەسەلەن کەم توانایی ژیریەتی. ئایا ئەم لەیبڵ لێیانە، ئەم لەخۆوە ناولێنانە لە مناڵ کە ئەڵێن فڵانە گرفتی هەیە، چ کاریگەریەکی ئەبێ لەسەر پرۆسەی چارەسەرێکە لەسەر ئەو باری دەروونەی کە بۆ مناڵەکە و بۆ خێزانەکەشی دروستە بێ؟ لە کاتێکە ئێمە ببێ ئەوەی سەرچاوەیەکی زانستیمان بێت بەداخۆکە کەم نییە ئەو قسانە ئەو قسە و قسەڵۆکانە لە کاتێکە کە ئێمە سەرچاوە زانستیەکەمان بێتە سۆسیال میدیا و هەنێک شتی ترکە کۆمەڵ لە زانیاری سەتحیمان ئێنێ، ئێمە دوور ئەکەوینەوە لە ئەسلی بابەتەکە. لەبەر ئەوەی لەژیاتوی بێت مامەڵای کەسێکی پسپۆڵ و شارەزە لە ژیاتوی سەرچاوەیەکی زانستیمان بەکارهێنابێ، قسەی ئەم لەولامان بەکارهێناوە، قسەی کەسانێک کە بەڕاستی پسپۆڕنی لەو بوارەیە و بەداخەوە ئەمە چەند کاریگەرێکی زۆر خەتەرناکیە بێت. یەکێک لەوانە ڕێگەر لێو نەبێت، نازانین ڕێگە ئاسڵەکە کامێ بۆ چارەسەر و هەرچی ئەو چارەسەرە زیاتر دواکەوێت کێشەکە گەورەترە بێتەوە. لایەکی تر ئەوەیە کە بارێکی دەرونی زۆر زۆر گەورە بۆ خێزانەکە مناڵەکە دروست دەکات. یعنی هەندێک جار بینیوانە مناڵەکە خۆی ئەگات ئەو ئەنجامی کە ئەرێ من هەر تاماڵم هەر ناتەوام هەر ئەوم ئەو ئەم دەستەواژانە بکارێنە بەرامبەر بخۆی باشە ناڕاستەخۆ بەکارێت بۆی فعلا ناڕاستە خۆم شتانە بۆی بەکار هاتووە کەواتە بابین لە جیاتی ئەوەی کە گوێ لەم قسانە بگرین بەڕاستی مناڵەکە
برین و آشونه که آبی ببین کسی که پسپاری آش او واره تبینی بکاتو ببینه و خزانه کنیش اتوانن به جوانی لمنال کن تبگن و جوان تبینی بکن حالت کنی ولی دوم هنر و بتوان لگل مخونگ کنه مثلا تنسیق بکن لگل خونگ که و دوای او لگل او کسی که چاره سر کرد چون که بشه کیزوری چاره سر حس کنم دوای زیاد نام ری بیم ولی بشه کیزوری چاره سر که خزانه که اصلا بشه کی سر کی چاره سر که خزانه بتوانه لگل چاره سر کاره که یارم چی من علبه یکی گلو گرفتنی تر که هیا زوربی ماموستایان یعنی ناو خوندن گیا الان زور قرصه که بده که باکی منالکه الان منالکه کشی هیو بی بسردانی پزشکی که درونی اخو چاره سر کاری که درونی بکه اما لاله که زور کاریگری ده انه لسر یعنی دوی اخال پروسی چاره سریه که بوی اچین لای چاو پیکوتنه نگل برز ماموستا سوریا که ماموستای الفوبی قناقی یکی بناراتیه باز لو اکد که روبروی چه گرفتی اگه ابنه و که تک با خزانه کن الان منالکت پیوستی باوهی سردانی بسپاری که درونی بداخو کمالگی ایمه هشتانه گشته تا او استی که قبولی که منالکی هنه نخوشیه یعنی من پیم سیره هنه لدائی کبالگ زور پی اصایی منالکی بره یعنی کچکی لطمانه که هر زکاریه بره با دکتوری که جوان کاری هرچی که شیویز بگوشی بکا بس آماده نیه لروی اوی که لناو کمالگا او کشانه هیتی بخاطرو هنه دائی کبالگ پیمان آلن زور بکمی هنی کیش ایشار نویان کبان یا کی باوانیان نکالی لیکن سرتا کور اجری ایم ملکار یا ریفورم که یا فرم که یعنی بپر کنوا که عاد هر نخوشی که یعنی هبی پیام آمبلن زور جر نخوشی کانی تر آوتری آو نخوشی کم دایکو باو که یا پیام آمبل بوی ایم کیش که من آسات تر بیه زودتر بگین به انجام که من زودتر لیانتی بگین نکوینا حالتی کیوا و منالک زیاتر بشلاجه اگر دایکو باو پیشوتر پیمان بلد او زور باشتره به کارک بایم اصان تره به بلان به داخل و لو رو لکمالگی ایم زور کم قبولی اکن هی انا که پیان الله وای منالکا وای اصانی وکو ایترینیا الله ما مستا ننکی الله باو کشی هر وابوا یعنی ایم بروا اکن بوا بس که الله باو کشی همان کشی نبوا او کات هر نچون بدمی و یعنی ام نخوشی زور باو نبوا چهر سرکی زور باو تر نبوا که پیب زن ره برای سامان بو پی که ما مستصوره یا بسی که زود جار رو باروی گرفتم نا دک باکه کن نتوانن قبولی او راستی بکن هسته که اما بو چی اگره توانه بو چی نتوانن او راستی قبول بکن که منالا که من گرفتیه آیا اما هر ننجی و عیبه گرفته درونی کنا فرمیست خان جنابش لبوارکه ایشه که یعنی جنابش بس بارکی بوارکی له همو دنیا و به طبیعت له کومل گه خمانه باشه گرفتی درونی و کو توان سیرکشه چوا کوشته کی زور زور خراب سیرکشه و کو ها او کو نخوشی و راسی سیر نکره زور جر دای کو باکه خو به توان بر زنت کلاونه هیچ توان کیش نمیره اصلا او گرفته اصلا گرفت بو جینات بو هکشی باشه بلا اصلا هیچ پیونی بو نبر باشه بلا کیشته که او وقتی ام با قرسی ام شتوره گیرید بنا خوشی و رگیرید کواتا هولیش نداره با چهار سرکی پلانینگ نیه با چهار سرکی باشه که پلانینگ نیه زور جر اصلا الله نه کشی نیه هیچ گرفته کی نیه هر وای هر وای باشه که هیچ هولی نداره با چهار سرکی اما نه الله هر وای امنه تو که هر وای ما هوا او که تک گرفته کی زیاد کرد دیگه ام گرفته گرفتی تریپی و زیاد بود که تک تو نه گرفتی لفیر بونه هیا ور دور ده کمی باور بخوبون کمی سیقه بخوبون روسته بیتی آیا ور دور دوالی ده خوب راورد کردنی با روسته بیت خوب راورد که بخلکی ترو بمنالکانی ترو خوی و ابیند که بله من حر خراب و من نتوان دلی دایی که واقم خوش کم و هیچ نازان و امانه کواتا لجیاتی اوی که بلین امشتا قرص و نابق یعنی وانی و شتی وانی و اینکاری کنشتا که بین باشتین چار سری باب دوزینو کشه درونی گرفتی درونی گرفته کوکو گرفته کانی تر او گرفته چسته یکن همیش چهار سری هست. فقط چهار سری که تو زیک جوازه. زور جالب و اترسند که الان او تازه هم گرفته چهار سری میه. نه اگر زو پی بزند چند ها چهار سری هست و چند ها کس خریک نم واره بشه و زیک زانستی و ایش کن. که وقتا اما چیکی ترس نیا. باز ابی خیر از زو لکاتی خویا چی بدن میاد. بالام اگر چهار سریج نکره گرفت درون سکه دلم لپروسی خند نکه
و هم با خودی منالکش که باستان لیو کرد گرم اولای پرز ماموسا سوریا بزنین خویان که که ماموسا یک لپولا درز علی نوام بونی منالک گرفتی فیر بونی هبه چه کاریگری یک لسر پروسی خوندن اینا و پولکو کاریگری لسر منالکش دارد بعام قطب خانه کانی استا همویان زور قربال خن. یعنی تو لپولی کی سی و دو تلبی، سی و پنج تلبی، دو تلبی تی اکی وابد. اگر دایکو باقی کن نه لگال تا یکم که شی سری کی بو خوی دروس ابه. دیگه لواک ما مستوایی لیه که تکی بر رو هر بو مشغول به هر بلای دانیش هر بلای مکه هر بلای چاو لمن به چک عادت ما مستا که درسی شرح کر حذف کامو قطب یکان چایان لیبد. بوی لی ورگرن لی وی فیربن. بلام اگر او نه لقلطا مجبوری ان ها ورکانی تری مشغول کایان جور رفتاری اکا و اکا سرنجی قطاب یکان بلای خو راکشه ناو بر دروس کا بیان خاطر پیکنین یا سری کی اوب کن اما زور کشه با قطابی لا مرحله سرتایا هستی پیناکا بلام توزه کی ترکا چو مرحله کانی تر وایلی یکا بردام نه بلا پروسه خندن الله پیم پی اکنن من علا کانی هن الان ما اشکاتم لیکن الان ما مستعوت لبا وای کرد اما وای کرد اما زور قرصه به با پروسه خوندن با ما مستاکش و هم با تلباکش بلا من دوام لدهی که باکن هی که استا به خوشحالی و استن ترکانی راهنان من زورن چاره سرکردنکان زورن پیش اوی بگن قناقه کانی بخچا هیچ نبی قناقی بناراتی اشنان کن بسن ترکان هاتو چو هم پیپ کن بو اوی راهنان بکن برواب که زور زور فرقی هی که تو سنتری که هاتو چو پیک راهنان پیکرد ازانه گرفتکانی چین لناو کمال چین تو منالی خود منالی تر ندیوا همو کس مامسانی همو منالی که بینی به منالی که نبینی و نزانی چونه لناو اوانی تره بایه توش درکی پیه نکرد به بس لو کاتا که لطاب خانه و یا لبخچه اگا درکریتو بروی بدمی و زور آسان تر ابه با مرحله کانی دوی تریشی ولی مگر هر وار روی ویلی منالا که واز لخوندن بیند او کاتا که فیر نبو طاقتی نامیند لدنیای پیشکوتو او خوشبختانه لکردستان نیش چاره سریع کنی که پیشنیار اکرید با منالانه که گرفتی فیربونیان هیا لشوی گروپو تیم عبید که یکم چاره سریعن چاره سری درمان اچ که هم دیگه پیوستیان به درمان عبید که لین پزیشکی بسپاری نخوش درونی کن و باین پیشنیار اکرید بشی دو همی چاره سریع که چاره سری درونی یا که لرگی آرت ثراپی چاره سری هنری و هر وحا چاره سری بیاری کردن پلی ثراپی ابه با منالان بوی بتوانن او گرفتانی که هیانا چاره سر بکره لرگی و باری که تیر که زور گرنگو لبرچاو اگیره خوشبختانه لکردستانه راهنانوه لباری پروسه معرفی کنی که منال رو باروی ابیتا و یا خود راهنانه و چاره سر کردنی گرفته کنی اخوتنه لگل بر رفتاری کنی که منال رو باروی ابیتا و بسپوری تایبتیش هیا لمباره و هند یک جار پیویز اکن هر یک لمسی لینه بیک و لپروسه چاره سری که بردوام من البته به هاوکاری کردنی خزانه کنیم برس همان با پی که چهار سریع کن به پی جوری او گرفته که منال های تی جاوازا اوی که لینفوگرافیا که بینی من اوی که با منالانه که گرفتی فیربون یعنی های لقطاب خانه زیاده راهنانه و کار کردنه با گروپ که بونی ما مصایی پروردی تایبه تلناو خندن گیا یکی گلو بابتانی که زور جختی لسر اکریتاوا پیوانه کردنی رژی زیره که منالا آیا ام پیوانه به پی چی انجام ادرید؟ آیا درجه کنی تی لخوندنگا یا خود پیوری کی تایبتی؟ خوی همو اوشتانه درجه کن لخوندنگا توانینی حلی بلین کشکن بلین پروبلم سولوینگ بمعنی اتوانن بشیگ من لوی کتو بلی ام کسا مثلا زیری که چوانی یا تنانه تلسو کود کرد نگل کسی بران برا بس بابتی که پتوانید یعنی حالتی که تلسنگانی که پتوانید باشتی نتیجه من باتی و خیرتی نیشد نتیجه من باتی چند نوعی که هیه لعالم و دنیا اصلا یکی گلوانه ویکسلر ویکسلر خوی دو ایتمی تایبت بلین حالا سنگینه یکی کن زیرکی زرکی یکی کن زیرکی کرداریا هر اوی که اوت ریدم چون زوربه ایده که باکر منالکم
لایپاد ازور باش، آشتا کانی بیر امنه، بنمونه آدرسی شن کانی بیر امنه، بلام نازنم ل مکتب آبوا خرابه. وای راست آشتا تا بابتی ایپاد دو موبایل آمانه حالتی که جایزه که به تازه دوس بچکا. او منالا دوباره که نوش تکانه، آن دوباره که تو چکه حذیلیتی، آن دوباره که تو کتیا تو شر زابه. و تا من تو امبلم پیوانی که طلاو با اون بلند ولزیره که آورد. کدوم لسایی کرد نویا؟ بیست تا بدوایا. یعنی تو چند جاریکش تا که دوباره که تو منال باشتن زوفره بر. و چکه حذیلیتی، یعنی هیچ کسی کتیا نبود، نه تو اما لذیشم که اون پیوانی زیره کی؟ چکه زور که زواله، ولی زور زیره که لایپاد و موبایل من زیره کتره که تو اما پیوار نیا. نه. وای، اما پیوار نیه. لبر آویکه امن علاه لمنالیه و این ل. لب لعنه ل دو سه سالیه موبایلی بدست دارم. روزی 3-4 ساعت. روزی 3-4 ساعت بدست دارم. بکه آویش که شو گرفتی خوی دوست دکات. یعنی ل لعوا که شو مشکلی نیست دوست دکات. که لعنه چند جار باز کرده. ولی ام پیوانی را جزیره کیا و سبب اکسلر مثلا استفاده بینه. اما نه دن او زیره کیا با توابی اکنون به درجه باشه. و نمونه استاد اکسلر دو نوع بلند اپیوت باشه زیرکی زارکی زیرکی کرداری هر کامو بابتی خویه هر کامو تایمی خویه هر کامو حفظنگانی خویه لبرو ام نتوانیم بلند کسی زیرکه یا زیرک نیا هر کس و رجع لزیرکی هیا هر کس و لشته که زور زیرک لشته که کمتر زیرکه و براسی ام تستانه که اکریت لعنتی باشه که ان زور زورش بکار تو بچارونیه که ازانی که ام تست ام من علی لطیع زیره که لطیع خراب ولی لطیع باشه. وای فشار لام من علی کت نکت. وای یعنی وای فشار لکی بالام لایکی تو آ اگر تیجش نیم بام تست آنها آو به کباله ام تست هموش تیج به اما علیه امش خراب نتوانی. آوی که مثلاً بله ولاد در رجی زیره کی من تو آو نبود کارت تو زیره نیت کارت تو آوای آوای حرف نبی. نه اما پیوانی رجی زیره کی با آوای که بچارون یک من بی کفزانه کی لطیع زیاد ایش بگم من علی که آب کن. اصلا چون ایش لگال منالا بکن منالا کب کن لوانه هنگ جار با من در که و پیوان رجی زیری که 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 منالا پیویتی پروژه کی تایبتا پروژه تایبتا چونه شته که سه جار با منی دوباره که تو تی اگم لوانه با منالا شش جار حوز جار پیویز که دوباره که تو یا به شوازه که ملموز پی بلای تو مثلا دو کار دو و او شتکانی باریز که بلای اما چوار دانه که آتا اما دو او دو یعنی بم شوازه پی بوتره دیما او تستا وکو لایتی که وکو شته که رگه من برونه که تو پیمان الله چون کار لگل ام نالا بکن چون ایشی بو بکن لبر او نتوانی لسر ام اینا حکمی اک بین بلین نه تا تو یعنی زیرک نی یا زیرک یا هیچ کام لوها نتوانی بکن بز اویا رگه من برونه که تو اویا با من رونه که تو که ایمه چون ایش لگل ام نالا بکن ام نالا چیه با قوت ولی چیه دعوازه بعد فشاری شیلی نکن چکا زیرکی جیگی را مثلا منالا که لبیرکاری زور باش ده ایمه نتوانیم بزور فشاری با دروز بکن با چی نمره بیرکاری که دو که نمره در سکانی تر دنیا؟ و زورم پی خود بکواد باز کرد چکا زیرکی یکی که لعیت مکانی سرکوتن یکی که تر که لوانه گرنگ تریش بید پیش بخوب بسنو تکوشان و هولدان و زیادتر کار کردن اگر ایمه بتوانیم روحیتی که تکوشان لو منالای دروس بکن دلنیا با منالا بپی توانای خوی اتوانی او پری زیرکی خوی، او پری سرکوتنی خوی به دست بینه. به چند باره کردنوا؟ به چند باره کردنوا، با که تیگینی که اوکی کشنیا، ام جاره نمو جاره کی تر. کردن زور گرنگه. زور گرنگه، بله زور گرنگه، لوی که تیب گاد که ام تسته یا ام شته هموش تکنیا و تو حسابی تو اتوانید او شته بکی، وی دوباره بکی نوا لگلی براسی هنه جاره بلگم نالا هیلاک بید. شکل استایک او فهموا منافسهش بان هی که موبایل آیپاد نظام چیه براسی لسه منافسه تایکو باک زور زوره زور قرص فشاره کرد زور تره که واتا یارمتیانی من الله که للان خوندنگه و دایکو باک و ماموستا و ماموستای پرورده تایبتیش که زور کرنگه و لگلش یا چاره سر کردنی درونی که هنجار پیوستیه بیا چینه لای برز ماموستا شاخوان که برزیان ماموستایی پرورده تایبتن به یکی گلا خندنگه کنی شهر سلمانی بز لازمونی کاری خوی اکا لگل او منالانی که گرفتی فربونیان گرفت کان گرفتی اوتی زمان هیا فرجولا ایدی ازی من هیا کمی ترکیز و هر و ها قرصای فیربون من هیا و هر و ها زحمت کانی فیربون من هیا و کم بیستو نبیستیش من هیا
امانه که ایشکین لقطابخانه لګل ام زوره گرفتانی لقطابخانه که معنا ایما ایشکین لګل او منالانه کوا آسیان سوکو او آسیان نزیک له مامناوند او آسی مامناوند یعنی بلهم ایما ابي بزانی سرتا بود د سپیکن ایج لګل او منالانه او کوا آسی پولین یعنی به جوری آسی سوکو آسی مامناوند توندو زورتوند اوی که لقطاب خانه ایشی لگلا اکری و اتوانی ایشی لگلا بکی بو مسائلی فیرمون لقطاب خانه ایشی لگلا بکی او منالانن کوا گرفت یعنی هی لآستی سوک به همو با اوتیزم و هر وها با کمتوانه جیری و ایدی ازی به همو کیسکانی و به همو گرفتکانی و بلام ایم آسی سوکیش و آسی ممدان اتوان ایشی لگلا کن بلام آسا تون دو زور تون دکانی اوان ابن با سنترکان لبروی توان ناکان یعن با اندازه اوانی بتوان لقطاب خانی فیر بن و ایم شوازی بلن یارمتی دان و هاوکاری کرن کن من با کوکو یارمتی امن آلان دیم با چند شوازی که یک اگلوانا رین مایی کرنی دایکان و با اوکان و خیزانکان یعن و هر وها یارمتی دانی ماموستاکان یعن و یارمتی دانی هاورکان یعن اوانی یارمتی دانی دایکان و باوکان ایش بریتیل لسونتی شیوازی ماملا کردن لگل او زور گرفتانی که او منالا حیاتی بجوری اصی گرفتکی و هر وها یارمتی دانی ماموستایان با شیوازی وانوتنو او ریگ طرق تدریز با اویشون با ام منالان مامالایان لگلاب کرد چون وانکانی روشانی هم پی بدرد لپولکانه و هر وها یارمتی دانی هاورکانیان با تیه کلبونیان روشانه با یارکانی روشانی تیه کلبونیان لعنی کمالایتی و با لبروی لعنی کمالایتی اگر بیتو به هیز بی کاردانو بی لسر مسائلی آخوتنیان کاریگری بی لسر مسائلی درونیان کاریگری بی لسر مسائلی رفتاریان به همو بعدو لعن زکانی و کارگری لسری آبیت. بله، اما او ها و کاریان ما هر لواح کرد نکرد و تو ول کاملاش تیش کرد ما کرد و تو باس ما کرد و اما جمع پیک کرد. یکی لوا ها و کاری و یارمتی دیانه لعنتی جنگیه. و چون او جنگی با برخسی نی با اوی ام منالی که ام جوره گرفتنی هی بتوانی نشون نمپ که. ولی لعنتی کاملاتیش من با رخساندو و لعنتی پروردی و هر و ها لعنتی با همو لعنت کانو ها و کاری بودن. ابي اما او بزانين كوا اگر لاني كوملاتي بهيز به هم لاني كانيت البهيزه بلم اگر لاني كوملاتي بهيز نب امنالا ناتوانين ايشي دقلاب كين ايشكاني محدود سنور داربي ايش كردن لاني اخوتنا هتا او كوت يكلي منالي نكي هاو خوت منكاني وهاو رقزكاني نكي ناتواني امنالا زماني ببجي بوقسه كردن وهر وها لاني دروني وهر وها هم لاني كانيت ايشي اوپی که برس ماموسا شاخوان بسی کرد کامل کیسی جواز لنا و قطاب خانه اطوانه ماموسای طیبتی بوده بندید بلام هشتا زوربی دیکو باوکن گلیین هی لپروسی فیربونه که هشتا اودری ماموسای طیبتی هی خندنگه که هاو کارن بلام هشتا منالکم اصوده نبینی و اما بو چی اگر اتا؟ اما یکم جر پیوست من باید که تشخیص یکی باش بکنیم باید بتوانیم چاره سر یکی باش و گنجاب کنیم با امشتا با ام حالتا و باید تشخیص یکی باش بکنیم باید لبیدایتا اماجا من پیدا پیوست نکرد ایمه لرگه فیسبوک و لرگه سوشال میدیا و کشه منالکن من تشخیص بکنیم شکر که که تگوه من کرد نشتوانی نخشه لرگه یکی باش من بید با اوی که چاره سر یکی باش با منالکن بکنیم کواتا یکم شدیم پیوست من با تشخیص یکی باشه باشه لوانه منالا گرفتی فیربونکی در انجام یشته کی تر بید لوانه منالا اوتیزم بید لوانه منالا کیشه فرجولایی کمی ترکیزی بید لوانه چنها کیشه درونی تری بید لوانه خماکی بید لراوکی بید جنگی مالوی زار گنجاونه بید گنجاونه بید فعلا اما به همو امشتانه برچاوا بگرین او کاته اما اتوانین من علی لبیدات باسی او من کرد اما جمعا بوده که شجمان پیویستا که امنالا وابد یعنی تو چهار سریشی با بکر بینی او هر وابد لهم شجمان نیا تا یکی لهم شجمان چهار سریشی با بکر بینی او هر وابد امجا اتوانی که شو گرفتی فیربونی پیو بلای اما گرفتی فیربونی هیا ولی اکی تری شوا انجامی چهار سر انجامی که یعنی ایش یکی بلای کاری که تیمیه کاری که همه لعنه اگر منالا که براسی کشه اخوتنو کشه مثلا
اوتیزمی به سپاره کی اخوتن کاری لسر بکات لگل اوا اگر کی شی مثلا خموکی به کی شی دلا بار کی استرسی به هنه اگر تو من علاقه جوان جوان شارزه پرسیاری دی کی همو پرسیار کان زنه اچھا تو سر جلسه تحقیق نوکا هیچ تن تو انجام بتو استرس دلا بار کی امانه زور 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 لو تاثیر یعنی هر کی بس کی دز نشانه کی زور زور گرنگا کسی سپور بیکا بله او پیوانی زیره کی کی زور گرنگا بیست صبح که تو اگر پیوانی زیره کرد کرد با کردو زیره کی اصلی لخوار رو بو که ات نتونه ولی کیش رو گرفتی فربونیه چون اما نه علاوه به پی گنجان ولن به پی ظرفیتی خوی آوشت فرب بوه راستی بس لوازیات نتونه یعنی تو اینی زیره کی ام تام تام راده تام عصیا که وقتا چون الان تشخیص کردن کاری که تیمی و همه لعنه چرا سرکرد نیش اینی شد کاری که تیمی و همه لعنه تو چون همو دلت وای همو فشاره که بخیر نسر ما مصطای پروردی تایبت که ما مصطای پروردی تایبت اتوانید بشه که زور زور گرنگ بله پرورد لا چاره سره که باشه ولی نتوانه همو و کچون درون نسه که منالا نتوانه همو بابت که بیا مثلا بس خیزانه که اما نه همو یا بیا که اتوان کار بکن بونی ما مصطای تایبت لمکتبه کنه لخوینگه کنه زور زور ضروره بس نبی ایمیش همو بارو قرصه که بخیر نصر شانی اوان که بلین ایتر ام ناله مثلا دوائی منگه لیا ماموستای با چاک نبو باش نبو چکه زور جرف شاری اوش اخا نصر ماموستای که گرفتی قصه کردنی هی الان نر ماموستای که به چاره سریب که گرفتی فرجولی هی الان نر به ماموستای که چاره سریب که با قصه کردنی زیادتر اگر مولای برز ماموستا شاخوان با بزنینو گرفتانی که روبارویان ابیتاو کمانا طبعا هاتني امنا الله نبونا قطاب خانه خوي لخويا كومله جيرو گرفتي زور هنا لگل خويا نبو قطاب خانه نو خزانه كانه وبنا قطاب خانه بلهم اما پيويستا او بزانين بجوري استي جيرو گرفتكي كهيتي چه شبو خوي دروستكا گرفتيش بو اما دروستكا گرفتكن لروانگي وي بوني ما مستاي پروردي تایبد لنا قطاب خانه كان نبوني ما مستاي پروردي تایبد لنا قطاب خانه كان اما بو خوي جيرو گرفت دروستكا اگر خود امنا الله لنا قطاب خانه يابن كز نتوانيه هاو کاریان بیه و هر و ها قرصی استی منهج پروگرامی خواندن اما تأثیر و کاریگری هی لسر مسئله استی من علاقه بود لبروی ام برنامه ام پروگرامانه که وزارتی پرورده دینوا لاستی جیریو استی عقلی ام من علانه نیه پیوسته اما ما خالی دوم و خالی سیم شێوازەکانی وانەوتنەوە شێوازی وانەوتنەوەی یەکتر لەو گیروگرفتانی کە بەڕاستی ئەو مناڵانە تووشی گیروگرفتە بن یاخود مامۆسایانی پەروەردەی تایبەت لەناو قوتابخانەکان تووشی گیروگرفتە بن بەهۆی نەزانینی تۆرۆق تەدریس و شێوازەکانی وانەوتنەوە بەو مناڵانەی کە ئەو جۆرە گیروگرفتانیان هەیە و کۆمەڵە گیروگرفتی تریشمان هەیە یعنی بۆ نمونە یەکێ لەو گیروگرفتانە ئەوەیە کەوا ئەم مناڵانە کە دێنە قوتابخانەوە کاتی که تشخیص و هالسنجانن با منعالان اکری جوری جیرو گرفت که انتی کلاو یکتری اکرین. یعنی بون من لواطی منعالی اوتیزمی هبی لواطی منعالی کم توانای جیری هبی لواطی فرزولیه. ام بابتانه بیکوا تیک آلن و توانای تشخیص کردن و هالسنجانی آم منعالانه نیه. بو لبروی او کسانی که هالسن به تشخیص کردن یا خود هالسنجاندن با منعالانه جیرو گرفت که انتی من پیبلن بشێوازی کی ئەکادیمی هەڵسەنگانەکانیان بۆ نەکرێ و ئەو کات ئێمە تووشی گیروگرفتە بین بە هۆکاری ئەوەی کە ئێمە ئەگەر بێت و گرفتی مناڵەکە نەزانین ناتوانین پرۆگرامێکی باشی بۆ دانێن بە جۆری هەم ئاسەکەشی هەم جۆری گیروگرفتەکەشی کە ئەم مناڵە هەیەتی لە قوتابخانەیە و گیروگرفتی تریشمان هەیە بەڕاستی ئەویش ئەوەیە شێوازی مامەڵەکردنی مامۆسایان شێوازی مامەڵەکردنی مامۆسا و هەروەها ئەو شێوازی کە مناڵ پێش ئەوەی بێتە قوتابخانەوە کۆمەڵی جیرو گرفتی تر لەگەڵ خۆیان ئەهێنێ گیروگرفتەکان لە سۆنگەی ئەوەی کە ئەم مناڵانە بەڕاستی پێش چوونە دایەنگە پێش چوونە باخچە ئەمە مناڵانە ڕاهێنانیان بۆ نەکراوە گیروگرفتەکانیان تەشخیص و دەستنیشان نەکراوە ئەم گیروگرفتانە جارێکی تر لەگەڵ خێزانەکانیان هەڵەگرن ئەهێنن بەرەو قوتابخانە یاخود بەرەو باخچەکان ئەهێنن ئەو کات ئێمە پێویستە لیژنەیەک دابنیش یعنی تەشخیصکردنەکانمان هەر لە باخچەکان و لە قوتابخانەکانە نەبێ پێویستە لە دەرەوەی ئەوەش بێ و پرۆگرامی کشمان هەیە پرۆگرامی پۆرتاج کاتێک کە ئیش لەسەر ئەو مناڵانە ئەکات ئەبێ ئەو پۆرتاجە ئەو پرۆگرام و بەرنامەیە حەقەتەن ئیشکردنە لەگەڵ مناڵە لەلایەنی هەستیەوە لەلایەنی بیرکردنەوە لەلایەنی جووڵەیە لەلایەنی تەرکیزیەوە لەلایەنی ئاخاوتنیەوە لەلایەنی هەستەکانیەوە ئەم مناڵە ئەم پرۆگرامی پۆرتاجە ئیش لەسەر ئەو لایەنانە ئەکات پێویستە بەڕاستی کە ئیش لەگەڵ ئەو مناڵانەیە کەی بەم جۆرە بەرنامانە سەرکەوتوو ئەبی اگر ایم اولای برای سامان که
چارە سەرکاری دەرونی لە باری مناڵانە. بۆ پێی کە زۆرینەی ئەم مناڵانە گرفتیان بۆ دروست ئەبێ لە ناو خوێندنگەیە لە ژینگەی دەوروبەرە. ئێستا لەوانەیە هەندێک کەس کە بینەری بەرنامەکە بێت لە دەرەوەی شارە گەورەکان بێ بڵێ لە قوتابخانەکەی مامۆستای تایبەت نییە یان دەستگەیشتوویمان نییە بۆ پسپۆڕانی کە بتوانن یارمەتیە مناڵە بن. کەواتە خێزان خۆی چۆن ئەتوانێت یارمەتی ئەم مناڵە بە چکە بەشێک لە دایک و باوکان نیگەرانیان هەیە و هەوڵ ئێن لەگەڵ مناڵەکەیانە. هەروە کە بدات ئاماژەی پێکرا خێزان بەشێکی زۆر سەرەکیە لە چارەسەری مناڵەکەیە چکە دوجار مناڵەکە لای خێزانەکەیە باشە 24 ساعتە لای خێزانەکەیە نەک لای بڵێن لە مەکتب هەیە لە لای چارەسەرکار هەیە لای مامۆستای تایبەت هەیە بەڵام دوجار زۆرینەی کاتەکە لای بڵێن دایک و باوکەکەیە لە ماڵەوە لای خێزان. خێزان ئانی بە هیچ شێوەیەک ناوێت مناڵەکە بشکێنێتەوە لە بەرەوەی کە فێر نابێت. ناوی بشکێنێتەوە لە بەرەوەی تێناگات، ناوی بشکێنێتەوە لە بەرەوەی حاڵی نابێت چکە ئەو مناڵە خۆشی ئەو شتێک پێخۆش نییە. شکاندنەوە قسەی پێوتنە و لەگەڵی شاکە ئەوترێت تۆ بۆ وەکو براگەورەکردنی، تۆ بۆ وەکو خوشکە بچووکەکردنی، ئەمە شکاندنەوە باشە. بە هیچ شێوەیەک ئەمانە شتێکی باش نین و یارمەتی دەرنی. ڕاستە لە کاتێکا من لەوان تووڕە بوو هەموو شتێک بڵام، بەڵام هەوڵ بین ئەم شتانە کەم کەینەوە چکە ئەم شتە هیچ هاوکارێک نییە بۆ ئەم مناڵە. لە جیاتیەوە ئێمە بین ئەوە بکەین کە سەرکەوتنە تەنان بچووکەکانیشی باشە لەبەر چاو بگرین. بۆ نمونە پێشتر ئیمتحانێکە لە سەکە مەسەلەن 20 گرتووە، ئەم جارە 30 بگرێت قەی ناکە، هەر دەرنەچو بەڵام ئەڵین دەستە خۆش بێت دە دەرەجە زیاد کردووە، ئافرین دەست خۆش، یعنی پچووکترین سەرکەوتنەکانیشی بتوانین بۆ گەورە بکەینەوە لەبەر چاوی بگرین. بەپێی ئاستی مناڵەکە تەواو یعنی چکە ئێمە ئەزانیت ئاستی ئەم مناڵە ئەو نییە بەپێی ئەو ئاسی زیرەکی کە هەیەتی و پێ و ئاستێکە بۆمان دەرکەوتووە کە هەیەتی لە هەڵسەنگانەکانە بەڕاستی چکە ناتوانین لەوە زیاتر چاوەڕێ لە مناڵ بکەین و بەڕاستی بن ئەم شتە پێم خۆشە خێزانەکان بەباشی لەمە تێبگەن کە ئەو زیرەکیە ئەو گرفتانە باشە کەمترین ئەتوان کەمترین تەسیریان بێت لە کاتێکە کە مناڵەکەی خۆمان فێری تێکۆشان بکەین. وای لێ بکەین متمانەی بخۆی بپشت بخۆی بەستێ ینی هاوکاری بین ینی شتەکان شتە بچووکە سەرکەوتن پشوکانی بۆ گەورە بکەینەوە. لەم حاڵەکەات دوایین باشترین هاوکاری مناڵ بکەین و وە کەمترین تاسیری بێ و گرفتان لەسەر مناڵ. ئەمە بۆ هەموو مناڵێکیش تەنانە دەگەر مناڵێک شڵەژانی دەرونی گرفتی فێربوونیشی نەبێت تۆ بتوانیت هاندانت هەبێ بۆی دەستخۆشیت هەبێ بۆی ئەمە کاریگەری زۆر تاکید ینی هاندان و دەستخۆشیکردن بۆ مناڵ بەتابێت لەلایەن دایک و باوکۆکە مناڵ زۆر زۆر پێویستی لە تەمەنە زۆر پێویستی بە سەرنجدانی دایک و باوکە زۆر تاسیرێکی زۆری هەیە لە سەرکەوتنی مناڵە و لەوەی کە مناڵ بتوانێت یعنی بەو ئاستەی کە هەیەتی بگات. بەتایبەتی لە دنیای ئەمڕۆیە کە زۆربەی مناڵەکان تاقانەن یان یەک خوشک و برایان هەیە زیاتر ئەیانوێت سەرنجی دەوروبەر ڕابکێشن. سەرنجی دەوروبەر بەتایبەتی دایک و باوکەوە زۆر زۆر بەلایەنەوە گرنگە و زۆر یعنی تەئید و بڵێن تەشویقی ئەوانیان ئەوێت بەڵێ دەستخۆشی ئەوانیان ئەوێت دەستەکانە خۆش بێت. زۆر سوپاس بەردەوام. دەستنیشانکردنی دروستی ئەو گرفتەی کە مناڵ ڕووبەڕووی ئەبێتەوە یارمەتی دەر ئەبێ لەوەی کە چارەسەری دروستیشی بۆ بدۆزینەوە. ئەوەی گرنگە قبولکردنی گرفتی مناڵەکانمانە بەتایبەتی ئەو گرفتانەی کە لە خوێندن و فێربوونی قوتابخانە ڕووبەڕوویان ئەبێتەوە و بەراورد نەکردن و نەشکاندنەوەی مناڵەکان زۆر گرنگە لە پرۆسەی چارەسەریە. بە هیوام بەرنامەی دەروندروستی ئەمجارە توانی بێتی زانیاری دروستان پێبگەیەنێت دەرباری ئەو گرفتانی کە مناڵ ڕووبەڕووی ئەبێتەوە. بە هیوای دەروندروستی بۆ هەموو لایەک.